سڵاتان لێبێ ڕێمکەتە پێشەو شەریکەی جێبی خۆی جیبە بەس کوردی خۆمان دەڵێن جێب بابزانێ ساری جێب ئەوانی لۆ کامپینگ خاستن بە چەندە ئەوەژێک لە جێبەکانی سەفر و سیاحەیە ئەوان جێب ماری چیا و چۆلیە هەندە بە قابلێت و بە تاقەتە شەریکەی جێبە هەتا جێبەکەشیان لەسەر بەردە شاخی نووسەوە لەوە بەردیەوە باغەیە هەموو ناوی بنین بەردە شاخە ئاو پیازانەوە یەک ئەوەی یە بە چەندە یەک دەرکەی چەند ڕۆیە 4500 ڕۆیە سعرێشی 31000 32,000 بکە مۆدیلی چەندە 2024 هی ئیشمان بەوانە نییە ئیشمان بەو جێبانەیە هەرێ بەم سەری نوێ بن یعنی سەرەکەی لەولایە نووسایەوە جیب ڕانگلەرەوە ئەوەش 2024 ئەوە بە 61 سپێندۆندا نازانم معنای چێ بەڕاستی خەری لێدەر ناکەم بەڵام جوانە 6 دەفتەر وەڵا براماری سەفر و سیاحەیە دەبڵگێڕە تەنوع ڕەنجی سپی ڕەش ئەوە بە چەندە ئەوەشە 24 تەوان ئەوە 50,000 ئەوە گچکەترە یەک تۆس کورتترە بابێ ڕاستی ماری سەفرەیە برا لێت بگونجێ لە چی واتە بیتم ئەوە ڤیدیۆیەکی کوردە تەوان هەم یەکنەوە ئەوانە هەمووی قەپاتن بابرێن پشتەکەی بەس ئەوانە وەکو پیکەبیە زانە و پیکەبیانە بە چەندە ئەشە تەماشاکەین ئەوژە 24 مۆدیل ئەوش 50,000 ئەوە بە چەندە ئەوە البابە ئەوش 52 خەورەدە بە چیانە نازانم 52,000 ڕەنجی سۆر و عەسکەری و شین و سەرەساسیە بابێ تورکوازی و سوزان نەوەعەن تیکە فەنک جوانن ئەوانە ئیش سەفرە و سیاحەینە ئەوانەش SUV-یەکانن لاریدۆ ئەو لاریدۆیە بە چەندە مۆدیلی چەندە بزانین جێبی لاریدۆ 24 مۆدیلی بە 40,000 تۆتەل پرایس 44,000 دۆلار نازانمە تۆتەڵ یعنی چ تاقەتم نییە لێ بکۆرمەوە ئەوەش هەموو جێبی لاریدۆی 2024 ڕۆژات جێب تەوان سەرەکەی 31,000
چیە مۆزوع نازانم 30,000 دلار گچکەترە تۆزەک ئێسیفەکەی وای دوو کورسیە بەزاوانە سێ کورسینە بۆ لێ بە 30,000 لەبەرەوەی دوو کورسیە لەگەر پشتەکەی ئەوانە سێ کورسینە عایلینە کە جێی 8 یان 7 نەفەری دەبتەوە هەموو یەک سعرە ناوانە بۆ نییە بزانین تاکیدکەینەوە باڵێ 40,000 ئەوەیە بە 30,000 و بە 40,000 باشە کاکە هەلۆ فشر لۆ فشیت فشار فشە نییە زانین ئەو کامریە بایسەندە مۆدیلی کامری ئەز ئیس دیلەرز وەرەنتیە تەبعان داوای چەندێکە 2021 سعرەکەی نەنووسرایە سعرەکەی نانووسن لۆ نازانم ئەنیوەی خوا جێبانە حەیاتن ئەوانەوانە 50,600 والله معقولش بو ترى أو نوع كيا أصلا أول شيء صناعة هذيك بو أصلا 24 موديلي 6,000 متجار أو لا وكانت الباشترة لا مش تشتري كم شيء والله برا معقولة بس أو دشتو أو تشاتشو لو أو دشتاية بروي أوش سعري زيبي جيب هر خوش بنو كاتشي باش خوش